او کسین لجیهان ناوی تاج محل گهل بوی گلکن بله او نهینیا وی جهید زانن که من روداو صدان کیلومتر برین و اکو یکم کنال کردی دناوا تاج محل دا بشک جنهینین وی جهی آشکرا کرن السال 1653 دست به درست کرنا تاج محل لباجار اقرا نزیک پایتخت ولات هندستان نیو دلهی هاتا کرن. اتماوه 22 سالان بردوام 22,000 کریکاران تیدا کار کرد. تاکو او سوزا سلطان ولات هندستان یوی سردمی شاه جهان دای هفجین خویا سیه جه بجه کری الوی دمیو تانو که جنازه انوان دناوا وی جهی دا هاتی نپاراستن لحولان داوه هاتم اما دوام زار سردانی هندستان بکم یکم زار 6 سالم او بر هاتم او کات سردانی باشوری هندستانم که بلام ام زار هاتم باکوری هندستان زور چه جمله بینینی تاج محل ورگرد براستی خوش بو کل نزیکه و بینیم زور جوان تره لوی لوی نکان دا دیاره ام گشتم زور خوشم گلک نهینی دو درست کرنا تاج محل دا هنه. السر روبر 53 دونمان هاتیه درست کرن. 4 درگه و 6 باخچه این جدا جدا تیدا هنه. جوانی و سرنج راکشانا درست کرنا وی جهیلوی سردمی. بویا جه سرسرمانه بوبشک جه خلک جهانه. لورا روژانه 12,000 گشتیار. کو 40 زساده جوانا بیانینه. سردانا وی جهید کن. من لە بەریتانیا و هاتووم بۆ چەندین وڵاتی جیاواز چوون. یەکەم جارشمە بێمە هندستان. لێرە کۆمەڵێک شوێنی جیاوازم بینی کە بەڕاستی زۆرینیان جێگەی سەرنج بوو. بەڵام بۆ من تاج مەحەل لە هەمیان سەرنج ڕاکێشترە. تاج مەحەل باڵەخانەیەکی زۆر جوانە. هەموو شتێکی ناو باڵەخانەکە زۆر جوان بنیادنراوە. هەموو شت جێگەی سەرنجە. هەر ئەو سەرنج ڕاکێشەشی وای کردووە یەکێک لە حەوت شتە سەرسوڕهێنەرەکانی جیهان بێت. ئەمە لە هەموو دنیایە دەنگی داوەتەوە. گەشتەکەم بۆ هیندستان بە شێوەیەکی گشتی زۆر خۆش بوو بەڵام زۆر دڵخۆش بووم کاتێک تاج مەحەلم بینی دیزاینەری سەرەکیە تاج مەحەل خەلکی تورکیا بوو و ئەندازیارێ جێبەجێکار هەلگرێ ناسنامەیە ئیرانی بوو جێوازیا دروستکردنا تاج مەحەل دگەل مزگەفتەکێ و جێهێ مێوانداریە شاهێ وی سەردەمیێ وڵاتی هیندستانێ کو ببیتا ایک جه حف جهن سرسرهنر لجیهانه و روژانه بتنه بریکا فروتانا تکیتان پتر جه 70,000 دولاران جه دهات هندستانه زیده بکن تاج محل بویا ایک جه جه دارین زیده بونا دهاتی لولات هندستانه و سالانه به هزاران گشتیار لولات جدا جدا بو دیتنا تاج محل سر دانا هندستان اتکن ناصر علی روداو تاج محل هندستان